باس لە پێشکەوتنی تەکنەلۆژیا کە لە جیانە بە ساڵانە خزمەت گوزاریەکانی بەردەوام لە پێشکەوتنەیە و لە هەمان کاتیشە ئەوەی کە زۆر زۆر گرنگگە ئایا ئێمە وەکو هەرێمی کوردستان تا چەند سوودمان لە تەکنەلۆژیا بینیوە و زۆر جار گفتوگۆمان کردووە لەسەر کۆمەڵە چەمکی جیاواز لە بواری تەکنەلۆژیایە لە ڕووی ئەرێنی و لە ڕووی نەرێنی و زۆر جار تەکنەلۆژیا بۆ بە زیان بۆمان زۆر جاریش بۆ بەو سوودەی کە توانیوێتی هەموو کار و چالاکی و نزیکبوونەوەکانمان بۆ ئاسانتر بکات. ئێمە ڕۆژانە ئەوەی کە هەردوو نەڕۆین ئەو مۆبایلی کە دەستمان پێوێتی و ڕۆژانە پەیوەندیەکانی پێوەکەین و توانی لەگەڵ کارەکانی ڕۆژانەمانە بەردەوام بین ئەم پێشکەوتنی تەکنەلۆژیایە وە ساڵ بە ساڵ خزمەت گوزاریەکانی زیاکات. بەڵام ئایا چۆن هۆشیاریمان هەیە بەرامبەر بەکارهێنانی ئەم تەکنەلۆژیایە؟ چۆن ئەتوانین ئێمە سوودی لێ ببینین دوورکەینەوە لە زیانەکانی؟ چۆن ئەتوانین بە شێوەیەکی باش لە کارەکانی ڕۆژانەمانە بەکاری بێنین؟ چۆن ئەتوانین کە زیادەڕۆیی پێوە نەکەین؟ ئەمەش لە تەمەنەکانە جیاوازترە. ئایا لای منداڵ تەکنەلۆژیا پێویستە بەکار بێت یاخوو پێویست نییە؟ یاخوو لای کەسەکانی کە لە کاروباری ڕۆژانەی خۆیانە بەکاری ئێهنن پێویستە بەردەوام پشت بە تەکنەلۆژیا بەستین یاخوونا؟ ئەمانە هەمووی کۆمەڵە پرسیار و هۆشیارین کە ئێمە وەکو تاشێکی ناو کۆمەڵگا پێویستە هەمان بێت بۆی کە بتوانین بەباشی مامەڵا لەگەڵ پێشکەوتنەکانە بکەین لە جیانە و بەتایبەتیش تەکنەلۆژیا. گفتوگۆ لەسەرم بابەتاکەین بە میوانداری زۆر بەڕێز ئەندازیار چێوان حەسەن وەکو ڕاوشکارێ لە بواری تەکنەلۆژیایە کە بەڕێزیان ئێستا ڕاستەخۆ لە ستودیۆکانمان لە شاری هەولێر و لەگەڵمانایە. کاک ئەندازیار سڵاو لێبێ و بەیانی باش. سڵاوتان لێبەوە بەیانی ئێوە و بەیانی بینەرانی کوردستان باش. زۆر سپاس. پێم خۆشە سەرەتا لەوە دەست پێ بکەین. چەند گرنگە ئێمە بەر لەوەی تەکنەلۆژیا بەکاربێنین هۆشیاریمان هەبێ لەسەر بەکارهێنانی؟ بڵێ. دووبارە سڵاوتان لێبێت. سپاس. بێگومان تەکنەلۆژیا لە ئێستادا و بە شێوەیەکی گشتی و لە داهاتووش یەکەمین پێگە و یەکەمین ڕێگا دەبێت کە هەمومان دەبێت بگەڕێنەوە لای و لەڕێ تەکنەلۆژیاوە درێژە بە هەموو کار و چاڵاکی و هەموو ئەو بابەتانە بدەین کە پێیوەستیان هەیە یاخود پەیوەندیان هەیە بە ژیانی ڕۆژانەی هەموو تاکەکان لە جیهاندا. تەکنەلۆژیا بە شێوەیەکی گشتی وەکو هەر بابەتێکی دیکە پێویستی هەنووکەینە لەلایەن مرۆڤایەتیەوە ڕۆژ بە ڕۆژ بەرەو پێشوەچوون دەچێت و ئێمە وەکو کوردستان بێبەش نین لەو پێشکەوتنانە. بەڵام دەبێت بەرچاوڕوونی هۆمان هەبێت کە و پرسیار لەسەرەوە بکەین ئایا ئەو تەکنەلۆژیایی کە هەیە یاخود ئەو تەکنەلۆژیایی کە لە دوای ساڵانی 2023 گەیشتە کوردستان بە چ قۆناغێک و بە چ ڕێگایەک ئایا ئێمە وەکو کورد وەکو کوردستان یاخود وەکو عێراق پێشوازیمان یاخود ئامادەکاریمان کردبوو لەوەی ئەو تەکنەلۆژیا یاخود ئەو شەپۆڵە گەورەی تەکنەلۆژیا بێتە ناو کوردستان. بێگومان ئەوە کۆمەڵک بابەتە کە دەبتە گفتوگۆی ئەوڕۆمان ئینشاءەڵا بە سوود و قازانجی هەموو لایەک دەمەوێت دەوری باسی بابەتەکان بکەین و پرسیارەکانتان جاکێوان. پێمان خۆشە لەسەر ئەم بابەتە لەگەڵ بدوین کە بێگومان دەزانین بۆ ژیانی ئەم سەردەما و بۆ نمونە هەر بۆ کۆمەلگای وە کۆمەلگای کوردی پێویست دەکات لەسەر لایەنی بەکارهێنانی تەکنۆلۆژیا هۆشیاریەکی شت هەبێ. بۆ دروستکردنی ئەم هۆشیاریە پێویست دەکات چی بکرێت؟ بەڵێ، هەر وەکو لەسەرتاش ئاماژەم بەو بابەتە کرد. هۆشیاری تەکنەلۆژیا بە شێوەیەکی گشتی کۆمەڵە قۆناغ هەیە و وڵاتان لە سەرەتای هاتنی هەر تایبەتمەندێک یاخود هەر تەکنەلۆژیایەک ئامادەکاری دەکرێتن. ئامادەکاریەکانیش بە کۆمەڵە قۆناغە کە بەداخۆمە لە هەرمی کوردستان و بکرێت لە عێراقیش ئەو ئامادەکاریانەمان نییە بۆ نونە لە ناوەندەکانی خوێندن یاخود لە ناوەندەکانی خوێندنی باڵا یاخود لە بازار یاخود لە میدیاکان یاخود لە مزگەوت و هەموو ئەو مینبەرانەی کە دەنگ دەگاتە خەڵک و خەڵک دەتوانن لەڕێی ئەم مینبەرانەوە ئیستیفادە بکەن. بێگومان دەبێت ئامادەکاری بکەیت لەسەر ئەو بابەتانە. کۆمەڵک بابەتی زۆر گرنگ هەیە کە ئەمن دەتوانم پرسیارەکەت بە دیوەکی تر وەڵام بدەمەوە کە دەئێستادا هەموومان بەداخە تەمان پێم ناخۆشە کە کۆمەڵک جار و شەی بەداخۆ دووبارە دەکەمەوە وشکە داخی من نییە ئەکەی داخی هەموو ئەو کەسانەیە کە
بدلی که تخریب کنی سوشال میدیا یا خود بدلی که تخریب کنی تکنولوژیا بگشتی روزانه برده کن. او داخل او بابتانه که ما روزانه جیبیز دبین یا او داخلانه که روزانه خلق توشی گرفت و چشه دبین لکاتک تکنولوژیا با قازانج و با سودی همولک درست کراو گرینگترین او تایبت مندیانه یا خود گرینگترین او کسانی که پیویسته او تایبت مندیانه هیتیان بکاری بهینن با تکنولوژیا با شوازه چی باش و خلق هوشیاری تکنولوژیا هبی هر وقت گفتم یعنی پیوست براستی لناوند کانی خواندن که بعد خاله هیچ من هزه چی خواندن هیچ بابا هیچ بابا تا چی تکنولوژی باز نکردم مثلا بنمونا اصلا من هزی خواندن حتی او که استا اپرات سیستم اگر باز دکره که نزیکی بلعنی کم نزیک 20 ساله بسرد شو و هر وقت هیچ بابا تا کو هیچ وانک تایبت مندی تکنولوژی من نیه که هوشیاری تکنولوژی من پیبلت یا خود میدیا کن دست پیشخری نبوینه استا مثلا برنامه چی لود زوره بگمانه و دست پیشخریه بلام ببرامبر به همو او برنامه ترفیه یعنی یا خود ببرامبر همو او برنامه سیاسی و کاملایت یعنی که هندک جار نازرورن یا خود کمتر بایخیان هی لوی که ایما تکنولوژیا بینین قناقیه کمو بینین پیش اوانه هموی هوکارن لوی که اما بتوانین تکنولوژیا و هوشیاری تکنولوژی به تک به تاچی کل بناسینین چون که شتکی تر هی دوی اما درک با اپکین هشتا تکنولوژیا نگشتو تا نیو سده دنو کرد من دلنیام که گیشتا نیو سده دنو تاچی کرد او کاد لیکوتو در انزامی زور زور ازگار خرابی دوی اگر هاتو باو اقالی استا هی بروات زور باشا دستکان خوش برد چی لسر امبابتا به نمونه خم و پجاری لدلی جنابت یعن هاو پیشکانی جنابت دروس کردوا؟ بله، هر وکو اماجشم پیدا، دوباره اماجش پیدا دما روزانه دیان کیس یا خود دیان کس توشی کشه دبن لرگای خراب معامله کردن لگل سوشال میدیا لرگای هجماری ساخته که سوشال میدیا ببی سانسور یا خود ببی هیچ نورک بکر هنرانی تا چی کرد یا خود تتوانی روشالاتی ناوراست ببی هیچ هبونی هیچ سانسورک دتوانی سوشال میدیا بکر بینی اینجا سوشال میدیای خراب یا خود بکر هنرانی هجماری خراب یا خود بکر هنرانی در انزامی خراب کاریگری هی لسر همو تاک کانی جا من کت کیوان هر لقاناقی بچوک تا قاناقی بله والله ما که جناب درون بود ما بس اند پرسیار که آم بولا جناب که آیا ام پروشی که جناب باسی اکی که اگر ایم بدم تکنولوژی آبچن لجیاتی اوی که جی زیادتر بکره توا و با من آسایتر به تو بکاره منی هشتا کشی زیادتری لیکه به تو ما بس اند لوی که آیا بونمون لادوای نبونی آسایی که تو زک سخت گیلم بوانه لانه واب کات که کشکم بدمی آبچن بو ابی ام نامو یه هر للو ایم بمینه توا بله دست پی کردن یا خود دور خسنه ها لونمویی که امن و کتاکک و برزت و کتاکک کمالگا و کتاکک نیگران لویی که هیا دوید دای خو من رو دست پی بکنی سر تا خیزانکان من هوشیاری اوانیه که امریک هیا لمالکان پیدالین راوتر که شیری و انترنت دکا و دیده تو خوی و مندالکانی هوشیاری اوانیه که دتوانید او امر فلتر بکن با عرضوی خوی همو او بابتا خرابانی که نبیت هوکاری اوی مندالکی پدورده چی خراب بکره دتوانی فلتری بکا و رای بگره که و قناقی یکم پیوسته همو خیزانه که اخوطه متاکه چی کرد او تایبت مندیه لنو امریکانی مالوی بزانه تن دواتر قناقی دوم یعنی هیچ ضرور نیه مندال چی تمن بچوک من هیچ تمنک نالم نالم خارج سال چکم مندال همو کسا اگر هاتو کاملک دستواجه یا خود کاملک فرمانی جای بجای کرد که لحاو تمنی خوی نبود للای ایما به مندال لقلم دادیتن هیچ ضرور نیه مندالک هجماره چی تیکتوچی هبه که دیان ویدیوی خراب لیک تر که بلاو دکره تو همون ویدیوی که انیش به زمانی کردیه و او قناقه چی تر یعنی مندال که تک پرورده دکره کاملک وسایلی دی هه یا خود تکنولوژیا لرگای
کمالک بابتی تره بخریت بردستی نک موبایل چی لب بکریتن یا خود ایپاد یک تبلت چی ببی فلتر کراوی بخریت بردمی آو من دالا آرزوی خوی بکاری بینی بوتی خزانه کان بوتی تاک کانی کرد هوشیاری آن به که بابتیک یا خود آمیر چی هوشمند آماده بکریتن که کمالک پسپار هیا کمالک کسایتی هیا کلیف سکتر کار دکن شارزایان هیا دتوانن راویجیان پیو بکن که ایمه کمالک کەساتی زۆر باشە زۆر کاتێمە باسی واکەین کە ئەگەر بگەڕینەوە سەر ئەوەی هۆشیارییەکە زۆر زۆر گرنگە بەتایبەتی هۆشیارەکەکە گرنگە ئێمە گەل لە خێزانەوە دەست پێ بکەین لە پەروەردەکردنی مناڵەکانمانەوە دەست پێ بکەین کە ئەم تەکنۆلۆژیای ڕۆژانە ئێمە بەکارێنین لە تەلەفونەکەی بەدەستمانەوە لە ئایپادەکەی بە دەستی مناڵەکەمانەوەیە لەوەی کە کۆمپیوتەرێکە دانراوە کۆمەڵی خوێندکارمانەیەکە لە ڕێگەی ئەو کۆمپیوتەرەوە ئەتوانێت کۆمەڵی وانەکانی جێبەجێ بکات بەڵام ئەگەر هۆشیاری نەبێ و سنووردارێتی نەبێ ئەمە لەوانەیە بێتە لایەنی نەرێنی و زیانمان پێ بکەێنێ کەواتە چۆن ئێمە بتوانین هۆشیاریمان هەبێ هەم لە خێزان و ئەنجابینە دەرەوە بۆ لایەنەکانی تر و بۆ کۆمەڵی بەکارهێنانی ئەو تەکنۆلۆژیایی کە ڕۆژانە بەکارێت بەڵێ تەمان ئەمە بە شێوەیەکی گشتی باسی تەکنۆلۆژیامان کرد بەداخەوە کە ئەمە ڕێژە کەمینە هەیە تەکنۆلۆژیا باش بەکاردێنێ و سوود لە تەکنۆلۆژیا وەردەگرێتە دەرفەتە و باشی ئەو ڕێژە کەمینەش دەگەن بەڵام بەداخەوە کە ڕێژە زۆرینەکە بەرپرسیارەتی خۆی هەڵناگرێت لە خراپ بەکارهێنانی تەکنۆلۆژیا و تەپعەن بوویتە مۆدلێک ئەمڕۆ کۆمەڵک گەنجمان هەیە یاخود کۆمەڵک مێرد منداڵمان هەیە کە پشکی شێریان بەردەکەوێت لە دەرکەوتن لە سۆشال میدیاکە ئەگەر ئەپلیکیشنێک یاخود پلتفۆرمێکی وەکو تیک تۆک کە زۆرترین بەکارهێنەری هەیە لە کوردستان یەک لە پلتفۆرمەکانە کە هەموو تاکەچی کورد ڕۆژانە بەلایانی کەم کاتژمێرێک لەناو ئەو پلتفۆرمە سرف دەکا ئەکید کە سەتا دەی شتی سوودمەندی تێدا سەتا نەوەتی شتی خراپی تێدا ئێمە دەمانەوێت على الاقل ئەگەر نەتوانین بکەینە سەتا سەتی با هاوسەنجێک دروست بکەین چێن ئەوانەی کە دەتوانن ئەو هاوسەنجانە دروست بکەین بەداخەوە لەگەڵ ئەوەی ئەمە کۆمەڵک گەنجی زیرەکمان هەیە کۆمەڵێک کەسایەتی زیرەکمان هەیە بەڵام پاڵپشتی و هاوکاری ناکرێت بۆ مانایاش نایە کە پاڵپشتی و هاوکاری نەکرێن دەبرەوەی هیچ تێچۆچی نییە ئەگەر ئەمن بمەوێ وەکو گەنجێک کە هەژمارەکەم دروست کردی هەر بە ناوی خۆم ئەندازیار جێوان حەسەن ڕۆژانە یاخود هەفتانە کۆمەڵک وتار و ڤیدیۆ و بابەتی زانستی و هۆشیاری تەکنەلۆزی بڵاو دەکەمەوە هەر لە پیجەکەی خۆم لەوەی فیدباکە وەربگرمەوە کۆمەڵک بابەت دادەنێم لەسەر لایەنی تەکنەلۆژی لایەنی زانستی لایەنی مارکێتینگ و بازاڕ و کۆمەڵک بابەتی لەو شێوەیە بە ڕێژێک بینەر و سەردانکەری کەمە کە جێگای ئەسەفا و لە هەمان کات جاروبار وەکو فیدباک ڤیدیۆیەکی تەرفیهی دادەنێن یاخود ئەو ڤیدیۆیانەی کە هەندێک گونجاون و شایستەین ئەوەی کە بینەری کورد ببینین دایدەنێن بە بەراورد لەگەڵ ئەو پۆستانی کە دەیکەین سەری دەکەین جیاوازیەکی زۆر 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 زۆری هەیە ئەو کەسایەتیانەی کە کاریگەرن و دەبێت دەست بەو قۆناکە بکەن چێن مامۆستایانی زانکۆ کە ئەمە کۆمەڵک مامۆستای زانکۆی پسپۆرمان هەیە با لە هەژمارەکەی خۆی على الاقل باليك حفته يك بابتي زانستي بلاوكاتو ما مستاني ايني كاريغرن نخبه چي زوري كومل گا پيوستن با و تكاني ما مستاني ايني پيوستن لسليان همون روزاني هيني اگر بكري تنها دو خلا چي اشترخام کن باي هوشياري كوم تكنولوجيا لنام كومل گا بلاو بكنو و لها من كاد ميديا كاران يعني اگر لبعاني و سيدي تي في بكي هتاوكو كاتي خو بەڕاستی زۆر بە ئەستەم زۆر بە دەگمەن دەبینی کە بەرنامەیەکی هاوشێوەی بەڕێستان کە دەستخۆشیتان لێ دەکەم زۆر سپاس بەرنامەک دەبینی کە هۆشیاری تەکنەلۆژیا بڵاو بکاتەوە بە بەراورد لەوەی کە حەز دەکەم باسی بابەتێک بکەم بە بەراورد لەگەڵ ئەوەی کە دەیان پەبلیک فیگەری بێکەلێک دەیان مۆدێلی بێکەلێک دەیان کەسایەتی کە هیچ سوود و قازان زیان نیە لەناو کۆمەڵگا هیچ سوود و قازان زیان نیە بە بەراورد لەوەی کە دەیان گەنج و دەیان کەسایەتیمان هەیە ئەگەر تەنها یەک حیوار یەک ڕستە دەربڕێتن کۆمەڵک گەنج دەتوانن ئیستیفادەیان لێ بکەن ئەوانە کۆمەڵک کەسایەتی بوون کە کاریگەر دەبن لەسەر ئەو بەڕێزانەی کە
زنابت باست کرد گوتت کامپیوتر و موبایلی هوشمند بکار دینن چون خواهم بپارزن من وکو گنزک یا خود وکو تاکه چی کردستان اگر روزانه چوار بابتی بسود ببینم یک بابتی خراب ببینم بگومان اوی که کاریگر را قصه من نیه قصه او کسانی که سایکولوژی مروف کرده کن دل نیم که چار شتی باش کاریگری زیادتر لیکشتی بله زور زور سپاس دکه که کیوان سپاس با آمده بونی برزد امرو لا حولیری عزیزو لگل ایمه